bathroom گەرماو bathtub بانیۆ shower دوش faucet بەلوعە bucket سەتڵ mop زەوی سەر لوفە لیفکە شامپو شامپۆ soap سابون bathrobe خاولی گەرماو slippers نەعل hairdryer وشککەرەوەی قژ nail cut نینۆکبەر comb شانەی قژ hair straightener خاوکەرەوەی قژ cotton swab لۆکەی پاکردنەوەی گوێ sink دەستشۆر towel خاولی mirror ئاوێنە toothbrush فڵچەی ددان toothpaste هەویری ددان toilet توالێت toilet brush فڵچەی توالێت toilet paper کلێنسی توالێت